سلامتان لبخن تارانی خوشویز ام کاتتان باش یوادارم هموتان تندروز باش بن من ماما سارا جان اکرم ام موانه لگلتان در دوام بن ام بشا اچی نسر ام موانه اچی نسر بشی خیم بنوا باشی چیده سی دارو دار براسی اصلا من بسکم بشی کاتی ام چیده سا ام چیده سا لبینی دارو دار برایا دار سیسی خویقات و دار بریج لا انجاما الولامة ولامة ايه توقف اتاك ودار بطورية و بغمبارية و قصة اتاك برام بري دار بر ايه لكي ساردو هاتي تتوت تو چي دي بزيد واتا بدار بر خلا تتوت تي دي بزيد يوم قدي هاورة كمت بري امرو دخيا من تجي واتا او دار بر كسي كاكا بردان دار بر تي وشو كتو دوني في هاورة كاني بر امرو دخيا من تجي ای نازانی چندین سال را داده کنم تا کوفت نکی ایوی میوستم و تا داره تا مستانه بدار براله کی اله به تو نازانی چندین سال من پر داده داده چه امری چند ساله تا بو اوی از خطا و کوفت نکی ایوی میوستم بلان بدا خوا پیل داره تا بدار براله که اله بلان بدا خوا چند دار براله کی وقتو بیشگر نه آلان خوفت نکی میوستم و تا اما سکانی داره پیاله من چندی سالا را دم داد سا و کاس خدمتی مروز مروز دکان کنم بلام بده خود چند دار بره واتا چند مروزی تو کوچه بیدان نه آلم خدمتی مروز کنم دار بر لقسه که امی شوانی آیات و یک لقسه که دنی داره بطوری امی بطوری و بلام بطوری کنونی که واتا شی لقسه کنیه جاری داره که آیات و آله بو خدمتی چیت که دوا تو هر بو سوطان دونو برینه و باشی من لما علی خوم و توز نرد شیع و چولا پیم نالی چی سوده کتاب و اما قصفانی دار برا و تقصفانی دو فکر با داره تا اگه چی اما تو خدمت چی کدو من لما علی خوم تو هر بو دار برا و باشی که بو برای توا من لما علی خوم و توز نرد شیع و چولا پیم نالی چی سوده کتاب و اما قصفانی که دار برا ای که دار اخوه که اوه که اوه که اوه الو ای که دبانگی چون سود میا ای تو همون رو بکن بر دوام بر بوبو بر وومونی یا بتامکانی من نخون ای تو بو سیر عرضو لدشتی دولکان بکن لجرس و برکن پشونادن و اتا اما همو سیاره دلد ضروری نهاد نسی اتاکوا الو ای هر منین لگل بومو بیزو جل هارین بهار درازین نوا و دلی مروف خوش دکن اما واتی چی اما سو دکن اما تو که در بر سکانی با دارو رو دیگه چی سو دکن اما لا در خود و سکر دنو چی تو چون بدا بانگی تو سو دی چی ایس چون سو دنیا من هم ای مروف همو برو بومی وطن بکامکانی من نخون واتا ام فانی و غانی و از کسی چون در سیران دستی دولا کن که بلا جسی در اکم شو نادن ای هر منیم لگل بزی جو هاورن با بهر درازی نوا فاتو بهر درازی و دلی مرو خوش دکن دار بر ببورن بران بری اوستی قصاقا علی قصاقان تواو علی قصاقان تواو بو دادی سانو اکیو تقصاق دون علی نخیر سیدی کی دی کم اویا که جناب دو و مقصیدی کار برون دروز دکن جابا اتون بیلا کدید یا خود با اوی آگی چش دینان و بید یا خود با اوی دکالی جگر کشان و بید من بخیرای ام دو مقصید دا کنسا خلطا مکنو اکسجی پاکت دگمه اما قصفان چی بو قصفان دار بو کبران بر دار کردی دار بر کردی و قصید اکا خوی بو بید دار بر بسان و غلام یا و دلو هیدا تو کاتی چاکیز دکی بچامانی ددیتا و واتر الو تو ام ساکانی خود بچی با ایتو بسامانا دار اکیت پر دو آلا بیل اقتکانی دلی من هر چیز باسی چاکتانی خوم نکر دوا من باسی چاکتانی خوم ناکم چون که من چندی سالا خدمتی امولات دکم چاوران باس کبیج ندوم بران تو لوکی هی جگل زیان یکی بیتی بیتر نگوا تو او روشی دار هز داری همجیری هامر رویمت بریوه توا واسه علی چی بیره؟ علی من هرکی سازی چاکتان خوام نکدوا من چندی سالا خدمتی ولاتا کمکم چاروان اوش نیست باسی سی بلان تو چی سیده کتا بو بردار برا که علی تو هیچ سیده کنیا
أنا رجع وعطا بعد أم إيشي أو بدار بغاية رجل في تلك بيوني في داري الدارهم في ذلك تغير الرغة وعلى يسير كالجنة تدرك مع حسايك توا يشتر على قيس داري خوما تتفتر دع بردة موا بلان دل النهار في تطور جرس داري من حسايك توا وعطا مستقان دارك مبدار برغيوي على من هكسا غران يشفاك كبيرين دين من شنجوس على قسمة دين وعطا في خوما كان بلان أغروشي كيهاتي تغير دارهم جيدي حاول عند رئيس من جرس داري من دا حسايك بلان دل النهار تستطع قدر برجمة كي تكون لجيس يا باركي من دا حسايا دوا دار بريش باش او يبرين دار كتشينان دي يتوت ورقوات دار براكي تشيك على مصاني دار بر أكيد تشينان بيتو لدار برين خوي تشينان بيتو لويت ايك دار نبري توا أزاني كدارة كتشاكي دي هي بو ايما لبلو يستر تشينان دي بيتو لدار برين خوي يستر توركي فريد دار ولا أنجام عدالي وعطل برياري كورتاي دار براكي عليه نرج بيت ايدي دار نبرم لجياتي هد داري كامل برين توا نمانج بچنو خوم بو او دانيان ترخان بطا كل سارة خصيصة لدينا أما أجيه كبقه الذي أمعه بكتبوه بكلينيان داره دار براكة معنا هبو وفو الاسترفاة دا عاما جنبه أمشيوكا لبيني أمشي ببورين أمشيوكا للاين صلاح سعديوة كأم بشيك لقوباري جنيار قوباري كمانه بناي جنيار لجماريكيا لجماريكيا وانديارة كنت عرفة شو يستخدم وفو عاما جنبه كبير أمشيوكا وثمان چیروک چیروکا و اتا فکرینیا آوانی که داری دار بکنن کدیه بالام چیروکا که لبینی داری دار برای کدیم کلیشت آواه که لیسه اون آوی دانی ام چیروکا آواه که نوشته که فرمان که فرمان بله ام چیروکا سکانی دار کاتک ام ازانی دار دار که لورا سکمانه هیا شافیدی دوری هیا که در دورت و به همه شو چند که فکمان هیا که بردان در ابرنوا امیدیانی خوی هیا در او دارانی که ایما ازانی سودی که دوریان هیا دست لولاتت ایما سودی هیا با مروف سودی هیا با جنگه کمان سودی هیا و ایما اتوانی او همو برو بومونیه اما همو دار وری اگرین او همو فروشت جوانی که کمان ولاتت کمان رازاوتا و بخوی داروه و هر وها ایما اتوانیم چند سودی که دور لدام و دارور بگریم کتاکه و کبار آماجی که و کدست اکالا و غلامکه پی علی علی کتاکه رو بدشت و دول سیرانکان ده ایما اتوانیم هم سودی که جوان ورگریم هم اتوانیم که لجرس برکه بحسین و هر وها اتوانیم دلیمی رو خوش کتاکه او دیمه جوانه ادینی او سودی جوانه ادینی دلیمی رو خوش ازید بگیرن هروها امر للايك و للايك مترو جنجة كمان طاقة عطوكات مترو هناس اياتو دوم اكسيدي كاربون اياتو و هروها بخوي اتهمده لو ياخد درجة شانكش دانانو دوم اكسيدي كاربون دروس ابي خيرا دار او داراني كهان ام هوا بيسا دوم اكسيدي كاربون هاو ام جنو اكسيديني فاكمان يعني كواتي ليريا ام اتشم اشتفان ليريا لمواني ولم شيروكو او فير ابين كا او ما بيك هنا توك ازانين دا چند گرنگي في خوي هيا و هروها او ما سيد كاكا دار برينوا چشتي چند زياني في هيا زياني زوري هيا و شتكي فلطو نابي انجام بزئ خن شرم خوشوي لوريا چنواتي وشيك من هيا ايما و تا کن دون من ل کاتک اشی غمباری من هست کاتک دل در غمباری وقت آکا و تا دو فنجی کسی که دو فنجی دو تا کپی آل در بعد در بر آل تو کسی که دبانگی دبان گواتا کسی که نزام به نفام به و کاتک آل پشودن اما ازانی و تا حوان و تا استراحت کردن. فنت کار خوشی است کانم مکو تا ل سلایدی پشترا کنیم کرد نوا تا امشی رو سیل لیوان داری در برتا هبو رنگ کرد و به هیوای اویکا سیتان لور کرد و به هیوای اویکا
توانی دەتان لەگەڵ منە، توانی دەتان خوێندێتانەوە لە چیرۆکەکە تێگەیشت بێتن و هەروەها لە دەفتەرەکانیشتانە توانی بێتان نووسی بێتانەوە. خوێن پارە خۆشەویستەکانم لەم بەشە یینە سەر ڕاهێنانەکان، واتە چوار پرسیاری تیایە لە پیجی واتە لە لاپەڕەسە و حەزەیایە. ئەم چوار پرسیارە ئێستا ئەتوانین وەڵامی ئینەوە لە ڕاهێنانەکە هاتوو ئەڵێ وەڵامی ئەم پرسیارانە بدەرەوە. پرسیاری یەکەممان ئەوەیە کە ئەڵێ ئایا دۆستایەتی هەیە لە نێوان دار و دارەکەدا هەیە؟ ئەڵێ ئایا دۆستایەتی لە نێوان دار و دارەکەدا هەیە؟ ئێمە لێرە من وەڵامێکم بنووسی و ئەتوانن بە شێوەیەکی تری خۆشتان، بە شێوەیەکی گونجاوی خۆشتان ئەتوانن دای بڕێژن. لێرە ئەڵێ بڵێ دۆستایەتی هەبوو لە نێوان، دۆستایەتی هەیە لە نێوانیاندا، سەرەتا بە تووڕەیی قسەیان دەکرد، بەڵام سەرەتا لە چیرۆکەکەتیایە بوو دار بە تووڕەییەوە قسەی کرد لەگەڵ داردڕەکەیە، پێی وت کە پیسانەوە تۆ، پێی وت کە بە تووڕەی خەمباریەوە قسەکەرە دیسان تۆ هاتی تۆ چەند دێدەزەی تۆ هاتی دەوانێ دێنێ هیچی هاوڕێت قەدی هاوڕێت مەجبەڕی، بەڵام ئەمڕۆ هاتی قەدی منی ئەمڕۆ ئەتێ منیش کوژی کاتە دار لێر ئەو سەرەتای بە تووڕەییەوە قسەی کرد، دواتر ریش دار بڕیش بە هەمان شێوە بە تووڕەیی و بە پێکەنینیشەوە بە شەخسی بە قسەکانی دارەکە هات و کاتێ بەم شێوەیە قسەیان نەکرد. بەڵام کاتێک دار دوودەکانی خۆی باس کرد کەوتە ئەوەی کە بە داربڕەکی تێگەیان کە ئەو چەند سوودی هەیە، چەند گرنگی هەیە لە ژیانی مرۆڤ و لە ژینگەی مرۆڤە، بەم شێوەیە دواتر بڕیاییدا کە ئیتر دار نەبڕێت. ئەمە پرسیاری یەکەم. پرسیارێکی ترمان هەیە لە هەمان پێیجا واتە لە سلاپەڕەسە و حەزەیە، پێمان ئەڵێ زیانەکانی داربڕینەوە چی؟ چەند پارە خۆشەویستەکانم ئێوە ئەتوانن بە دڵی خۆتان چەند زیانێکی تر تاسوانن و دەمێشکانە بێ بینووسن. من لێرە نووسیمە داربڕین بە زیانی ئەگەیەنێ، بە چی جوان ئەگەیەنێ؟ بۆ نمونە کە تۆ دار ئەبڕیتەوە جوانی سروشتی، زیان ئەگەیەنی بە جوانی سروشتۆ کاتێک ئەو دارە ئەبڕیتەوانێ، سروشتی زیان ئەگەیەنی بۆ سروشتە جوانە، واتە ئەگەر نیبڕێتەوە سروشتێکی جوانمان ئەگەی، واتە زیان بە سروشتی جوانی وڵاتەکە ئەگەیەنێ. دواتر ئەو بەروبینی نیوەی کە خورێت و کە دروست ئەبێ دارەکان ئەمانێ زیانێکی ئەگێ، هەروەها زیان بە ژینگەی مرۆڤ دەگەیەنێ کاتێک کە تۆ دار ئەبڕیتەوە، دار کەم ئەبێتەوە ژینگی ئەو هەوایە کە بۆمان پاکە کاتەوانێ زیان بە ژینگەی مرۆڤ بگەیت. واتە ئەتوانین بڵین زیان بە ژیانی مرۆڤ و بە ژینگەی مرۆڤیش دەگەیەنێت. هەروەها پرسیارێکی ترمان هەیە، دەڵێت سوودی دار بۆ مرۆڤ چییە؟ سوودی دار بۆ مرۆڤ چییە؟ خوێن پارە خۆشەویستەکانم ئێمە ئەگەر هەر لەسەر ئەو چیرۆکە وەڵام بینەوانێ دەڵێ سوودی دار بۆ مرۆڤ چییە، کاتێک کە ها ئەگەر بیتان بێ لەسەر دۆکەمە باسمان کرد کە دار سوودێکی خۆی باش کرد. دار ئەڵێ سوودی دار بۆ مرۆڤ چییە؟ سوودی دار زۆر سوودی هەیە، لەوانە دار سوود بە مرۆڤ دەکەوێت و بەروبوم و میوە دەدات بە مرۆڤ، و کاتێک مرۆڤ ڕوو لە سەیران و دەست و دۆڵەکان دەکات لەژێر سێدەرەکیدا پشوو دەدات، واتە ئەتوانیت لەژێر سێدەرەکی دار ئامەسوودێکی مرۆڤ لەژێر سێدەری دارەکاتە ڕوو لە سەیرانەکەن پشوو بکەین، هەروەها سوودە بەروبوم و میوەکەی وەربگرین، هەروەها سروشتی بەهار جوان دەرازێنێتەوە. ئەمە سوودێکی تراوە، سوودێکی تری بۆ مرۆڤ ئەوەیە دڵی مرۆڤ خۆش دەکات، کەواتە ئەمە ئەو سوودانەیە کە بە مرۆڤی دەگەیەنێت. هەروەها خوێن پارە خۆشەویستەکانم پرسیارێکی تری تیایە کە ئەڵێ سوودی دار بۆ ژینگە چییە؟ واتە ئێمە لە پرسیاری سێمە ئەوتی سوودی دار بۆ مرۆڤ چییە وتمان بەروبوم میوە دەدات بە مرۆڤ، دڵی مرۆڤ خۆش دەکات، کاتێ مرۆڤ ڕوو لە سەیران دەکات لەژێر سێدەرەکەیە دەحەسێتەوە. ئەمە وا سروشتی بەهار و جوانی وتمان ئەیاتێ، ئەمە هەموو ئەو سوودانەی کە بە مرۆڤی ئەگەیەنێ، بە خودی مرۆڤی ئەگەیەنێ. بەڵام لە پرسیاری چوارەما پێمان ئەڵێ سوودی دار بۆ ژینگە چییە؟ ئەی سوودی دار بۆ ژینگە چییە؟ واتە ئێمە ئەو ژینگەی سوودیای ئەو هاوای کەسەیان چی دیدێت بۆ ژینگەی ئێمە ئەگەیەنێت. دار سوودی بۆ ژینگە زۆر هەیە، ئەوەیە کە دار سوودی بۆ ژینگە هەیە کە مرۆڤ دۆم ئۆکسیدی کاتێک کە مرۆڤ دۆم ئۆکسیدی کاربۆن دروست دەکات کاتێک ئەیاتەوە، هەروەها بە
هوایی با اتومبیل یا جوگر کشان یا اگری چهلنان و بیا خود به هر هوایی هوای دیگر و که هواکه پیستکا یک سر خیره دار ام دو مفتیلی کاربونه هلم زیدو او تنجینه که پاک من دیاده واتا اما او دیده دوره یا او دیده باشه که دار تیمانه بخشه لرگای اوی که او دو مفتیلی کاربونه هلم زیدو خیره اکسیجینه که پاک من اداده واتا اما لم ولان انتظارانه و لم شده فوق من در اکره تدار تیده که اجدار زوری هیا با جیانی مرو پروها با جنگی مرو که برو بومو هیویلی و رگریس کنیشتی که جوانو به هر من با ارزانت ارازانت و خاطر اینه بسی دولو سیرانه اصلا اکین لجیسته بلکه احسینه و دلی مرو خوش ابه کاتت دارو بجو ام بهارو دوانان ادینین یعنی براسی اما سیده که دوری هی با مرو وروها با جنگی مرو کاتت که ام مروف با دومسی کاربون دریز دفعات به هر خویت بید با اتومبیل بید جگره کشان بید خود آدری چشمونان بید خیره دارتان من ام دومسی کاربون هل دنجتو و اکسیجینی که پاکمان بید آجه کواتا لما و چی رفو بمان در بکوید که دار سیده که اجگر دوری هیا با مروف و واجنگی مروف سیده که اجگر دوری هیا تکاته دار برش حال سرطا دار بس بطورین پیکلین و قصیده کر بالام دواتر تیگهیش لوی که چند سید دار چند سیده که هیل جانی مروف و جنگی مروف و بریار یا که ایتی دار نبرد انتار خوشوی سکن به هوای اوی کتار یاد بسته خیلی سرانی خوشوی لپرا سو هجده کتیبه کتانا دو چالاکی من هیا ام چالاکیانا و او چالاکی یکم من هیا که چالاکی یکم من چند بسیاری که کردوا چند بسیاری که کردوا اما ولانی اینو و خو ازانی که لغوانکان که فلا اختفان ادوی ولانی بسیارکان من ایو هلو نوز بولا چالاکی کم من انجام ادا بلان ایسا اخوانی لیره بشوه غانه که دروشه کردوا خون سرانی خوشویز لیرا چالاکی یکم بسیاری یکمی علا ناوی چند داری که بردار و بیغر دروزه خون سرانی خوشویز من لیرا دعوه تانلی اکم من اکی بو حد داری بردار و داری بیغر من اکی دون من نسیو دعوه تانلی اکم ایوا ناوی چند داری که تر بیغ دنمانی که من نسیو ما ایوش بینیسم بردمان داری بردار داری سومان هی داری پرتقال من هی داری هنار من هی چندین داری کرمان هی که اینسی دیلو ور اگریلی و آبو جهان اینا گرنگا و همان شوان داری بیبرش من هی داری بیبر وکو داری چنار داری سنوبر داری بی و زور داری کرمان هی و دارن این وقتوان آمازی بیرنو بینیسنو سو دیلو ور بگرن خیلی سرانی خوشویز لا سالاتی دو همه بسیاری کسیری یک کدیم که الو جیاوازی داری بردار و داری ببر چیا جیاوازی بتا لنیوان داری بردار و داری ببرا خیلی سرانی خوشویز داری بردار وقتا همه سخی بخوی ویسی کتا که داری بردار برو دیم بردار بمرو وقتا برو بومو میوید او شانه ایا بمروف که اصوانه مروف سیده که زوری بیور بگرد بلان داری بیبر برو بوم نداد بمروف بلان هم دیچان انجاما هر دیچان خاله ها دشکران اویا کاتیت هر دیچان سوگان هی بو مروف کاتیت ایم ازانی او برو بومانه ویر گره که او برو بومو میوا ازاد مروف و سرسی جوانی هی داری بردار و همان شوا دلی مروف خوشکا و به همان شیوه که با جنگی مروویش سودی هی ساتی هوا خفیز اده به هوی دو مسیلی کارمان اوار ادرو هیرا او سجنی که پاک من ایاد او فاعت جادی داری بردار رو بیدر اوه تا داری بردار برو بوم بدا و با داری بردار برو بوم ندا و همان لهمان کاتا هر دوچان خال خوابشان اوه تا هر دوچان سودیان هی با مروو و با جنگی مرو خیلی کاران خوشویز دواته دا پسیاری که سر من هیا که علا در برکه لکوتایی ها بریاری چی دا ایمو که آماجان پیا لچیلوکتایا ویت من در سر در بر دارو در بر بود دارتا سرطا دا توری اقصیده کرد دواته ویل در برکه کرد که لکوتایی ها چند اسکسی دکانی خوی بود باز کرد اوی بود باز کرد که او چی سیده که هیا با مروف که اتا در برش لکوتایی ها بریاری چی دا
بریارەکەی چی بوو؟ پرسیارەکەمان ئەوەیە، لە وەڵام داوتمان مەریجەکەی وەڵامەکەی ئەوە بوو، بڕیارەکەی ئەو بوو سەر پەورەکەی فڕێدا وتی مەرج بێت جی دار نەبڕم لە جیاتی هەر دارێک کە من بڕیمەتەوە نەمامێک بچێن و خۆم بۆ ئاودانیان پێتخان بکەم. ئەمە ئەو بڕیارە بوو کە دارپەت لە کۆتاییە بڕیاریە کە وتی مەرج بێت جی دار نەبڕم، واتە دادە بەستەکانی وایدە دارپەت کرد کە بڕیاریە لە کۆتاییە مەرج بێت جی دار نەبڕم لە جیاتی هەر دارێک کە من بڕیمەتەوە نەمامێک بچێن و خۆم بۆ ئاودانیان پێتخان بکەم. وەڵامی ئەو پرسیارانە بوو کە لە چالاکی یەکەم و لاپەڕە سە و هەژدەی کتێبەکەتانە هەبوو. بگرن چەند جارانە خەشوی چالاکی دیتریشمان هەیە هەم لە لاپەڕە سە و هەژدەیە. چالاکی دووەممان پرسیارێکی تلێ کردوون ئەوەیە دەتوانن لەسەر گرنگی دار لە ژیان و ژینگەی مرۆڤدا بدوێن. وەکو ئێمە ئێستا چەند لە چیرۆکەکە ئەمە زەمان پێیەوە هەروەها لە پرسیارەکانی ساوالەکانی ئاژەم پێیەکی ها وزۆم باس کردن ئێستش بەردەوام بەبن لەگەڵتانە. هیوادارم ئێوە خۆتان ڕای جیاوازتان هەبێ بتوانن زیاتر لەسەری بدوێن. من لێرە ئەڵێم دەتوانی لەسەر گرنگی دار لە ژیان و ژینگی مرۆڤدا بدوێن. بەڵێ، دار گرنگیشی زۆری هەیە لەسەر ژیانی مرۆڤ و ژیانی بۆ مرۆڤ سوودەکەی ئەوە بەرەبوومی نوێ دەدات بە مرۆڤ و دار بەهار و سروشتی جوان دەڕازێنێتەوە و دڵی مرۆڤ خۆش دەکات. ئەمە ئەو سوودانەی کە بۆ مرۆڤ هەیەتی و لە سەیران و جەستەیبەرەکیدا مرۆڤ پشوو دەدات. ئەمە سوودێکی زۆر گەورەیە کە مرۆڤ سوودی لێ وەردەکرێت. وەڵام ئەو پرسیارێکی ئەڵێ بۆ ژیانی مرۆڤ چی سوودێکی؟ وخاتە بۆ ژیانی مرۆڤ ئەوەیە کە بەرەبوومی نوێی لێ وەردەگرێت، سروشتی بەهار و سروش دەڕازێنێتەوە، دڵی مرۆڤ خۆش دەکات. هەروەها تاکاکو لە دەرەوەی سەیران بکەین، مرۆڤ ئەتوانێت لە جێستێبەری دارەکانە حەسێتەوە و سەیران بکات، پشوو بدات. بەم شێوەیە دار سوودێکی زۆر گەورەی هەیە بۆ ژیانی مرۆڤ. ئەی باشە، بۆ ژینگەی مرۆڤ چی سوودێکی هەیە؟ وەکو باسمان کرد، بە هەمان شێوە بۆ ژینگەی مرۆڤی زۆر زۆر گرنگە دار. کاتێک مرۆڤ وەکو باسمان کرد تۆ مەقسودی کاتێک دروست دەکات بە ئۆتۆمبیل بێ ئاگرچەژمێنان بێ، وەکو باسمان کرد جگەرە بێت دار بە خێرایی ئەم ئەوزۆم ئۆکسیدیتار بۆنە هەڵ دەمشێت و خێرا ئۆکسیجینێکی پاکمان ئەهاتێت. کەواتە ئەتوانین بڵین لێرەوە دار سوودێکی زۆر گەوری هەیە بۆ ژیانی مرۆڤ و بەرەبوومی نوێ و سروشتی جوان و دڵی مرۆڤ خۆش دەکا و لە جێستێبەرەکەی حەسێنەوە. دواتر بۆ ژینگەی مرۆڤیش زۆر گەورەیە کاتێک کە مرۆڤ دۆم ئۆکسیدی کاربۆن دروست دەکا، خێرا دار ئەم دۆم ئۆکسیدە هەڵ دەمشێت و ئۆکسیجینێکی پاکمان دەداتێت. چەند کارانی خۆشەویست. هیوادارم توانی بێتان لە بابەتەکە تێگەیشتی بێتن، سوودێکی باشتان وەرگرتبێت. هیوادارم هەمووتان تەندروست باش بن، هەر سەلامەت بن، هەم خۆشی و ئەم ڤایرۆسە و پەتایە بەدوور بن. ئینشاءەڵڵاه لە کاتێکی بیزیتە بەیەکتری شا دەبینە. زۆرتان بیرەکەم، زۆرم خۆشەوێن. هەر سەرکەوتوو بن، خاتان لەگەڵ.